قەڵغانێک لە ڕێهێڵە و باراندا بۆم ببی بە سەیوانێک بۆ تاریکی شەوانم ببیە مانگی ئاسمانێک بۆ دەردی ناو دڵی من ببیە شەفا و دەرمانێک بۆ حەزینترین ئاواز بۆم ببی بە کەمانێک لە نێو ژێژاوی قەدەر تۆ ببی بە ئەمانێک قەرار بۆ دڵخۆشم کەی قەرار بۆ دڵخۆشم کەی لە ناخۆشی زەمانێک وتە گوێت بۆ ڕادەگرم لە هەر لەهجە و زمانێک وتن لە تۆ تێدەگەم لە هەر دەرد و ناڵانێک وتم تۆم حکمداری بۆ ئەبەد لە زیندانێک ناژیان نیە زیندان ناژیانە زیندانیە بەهەشتە بۆ شایانێک لە ناو دڵی من دەبی تا دەچمە گۆڕستانێک هەتا ئەو کاتەی بۆ خاک دڵ دەبێ بە میوانێک